شتەکمانێ پێوترێت key and lock model واتە مۆدێڵی کلیل و قفڵ واتە کە دەرمانێک دروستەکەی ئەو مۆدێڵە بەکاردێنین لەوەی کە بتوانین دەرمانێکی نوێ دروست کەین دەرمانێک یاخود پرۆتینەکە ناو لەشی مرۆڤ هەیە وەک کلیلێک ئیشەکات و وەرگرەکە ئەو target ێک کە دەرمانەکە ئیشی لەسەرکات یان پرۆتینەکەی ناو لەشمان ئیش لەسەرەکە و قفڵەکە ئیشەکە بۆ نە ئینسۆلین پرۆتینەکە لە کاتێک لەگەڵ وەرگری خۆی بەسرێت ئەو کات شتەک ڕوەدا کاتە کلیلەکە ئینسولین ئینسۆلینەکە لەگەڵ وەرگرەکە قفڵەکە بەسرێ ئەو کات بۆ نمونە ڕێژەی شەکری ناوخوێن ڕێکەخرێت باش. و پرۆسەی دەستنیشانکردنی ئەوەی کە ئایا دیزاینی ئەو کلیلە چۆنە با بڵێین پێکهاتەی سێ دووری پرۆتینەکە چۆنە زۆر زۆر مەحاڵە چونکە ئەزانین کە لە چ amino acid ێک پێکهاتیە پرۆتینەکە بەڵام ئەوەی کە با بڵێین ئەو amino acid انە چۆن لە سرێکدی قەت بوونە لە سرێکدی با بڵێین ڕێز بوونە ڕزبەندەکەیان کووە کو پێک دیزانەکەی کلیلەکەیان پرۆتینەکان دروست کردی وەکو وایە ملیۆنێک بیتت پێدراوی پێ بڵێن پێشبینی ئەومان لەوە بکە ڕۆمانش لێ دروستکە زۆر زۆر مەحاڵە ئیدیەوە بۆ هەر زۆر زۆر مەحاڵ بوو هەتاوەکۆی کە بۆ پێش ئەوشەمی باسی ئەوە بکەم یەک لە مێشک لەو کێشانێک کە هەمان بۆ ئەوە بوو نەمانەزانی کامە کلیل کامە قفڵەکاتەوە لەبەرەوە بوو زۆر جار دەرمانە وەرەگری کە بۆیە لە بۆ نەخۆشی دڵە بەڵام تەماشاکەی کێشەی گورچیلە دروستەکە کێشەی گەدە دروستەکە لەبەر لە شوێنش کە ئیشەکە ئیدیەک لە مشکلەکان ئەو بوونەمانزانین دیزایانی کلیلەکە پرۆتینەکە شێوەکەی کووە بەڵام ئەو کاتێک کە دیپ مایند کۆمپانیایەکی با بڵێن زیرەکی دەستکردە ئەلفا فۆڵد دووی دروست کرد باشە توانی پێکهاتەی بە نزیکەی هەموو پرۆتینەکانی ناو لەشمان پێکهاتەی سەدوورەکەیان بزانی ئەن دیزانی کلیلەکان هەر هەمووی زانرا ئەو داهێنان ئەو داهێنانیان بەڕادگ مەزن و گەورە بوو ئەو لە ساڵ 2024 خەڵاتی نۆبڵیان وەرگرت لە کیمیا بەڵام دووبارە زان دیزانی کلیلە کافی نییە دەی بزانی کە ئا لەگەڵ کامە قفڵ کارێکە و نزیکەی 20هزار پرۆتینمان ناو لەشی مرۆڤ ینی 20هزار کلیلمان هەیە سەدان هەزار قفڵمان هەیە وەرگرمان هەیە DNA RNA یاخود ئەنزیمە کە کلیلەکە پرۆتینەکە توانین لەگەڵ یەک بگرین پێشتر تاقیمانە کردو لە تاقیگە ینی هەریەک لەو لەو 20هزار کلیلەمان تاقی کردو لەسەر ئەو 100هزار قفڵە ڕەنگە ملیاران combination لە بۆ دروست ملیاران یان زیاتریش احتیمال تەیە لەوەی کە تاقی بکەیەوە ئەوان زۆر زۆر قورسە ئەو بوو ئەلفا فۆڵ دوو بەرەو پێش و ئەلفا فۆڵ سێ هات ئەلفا فۆڵ سێ هەر توانین دیزاینی با بڵێن سێ دووری پێکهاتەی سێ دووری پرۆتینەکە بزانین لە هەمان کاتدا ئەزانی کە ئایا کلیلەکە پرۆتینەکە چۆن کارلێکە لەگەڵ وەرگرەکە لەگەڵ قفڵەکە بەڵام ئەوەندە شەر کافی نییە هەتاوە بوو دواتر AI startup بکات بەناوی Latent Labs Latent Labs با بڵێین جۆرەکە لە AI دووبارە بە generative AI ئیشەکە ئەتوانین دیزایانی پێکهاتەی سێدووری دەرمانە بکە هەر لەسەر کۆمپیوتەر پێی پێویست بۆ لە تاقیگە دەرمانەکە دیزاین بکەی ئەنی بینە پێ ساوت researcher ەکە با بڵێن لێکۆڵەرەوەکە prompt ەکە داتە AI ەکە پێڵێت ئەمێ دەرمانێک دروستکەی لەسەر فلانە وەرگرە ئیشکە بەڵام ئەو side effect ەی نەبی ئەو کارگەراوەچەی نەبیت بۆ نە دەرمانێکمەوێت selective serotonin reuptake inhibitor بی بەڵام لە هەمان کاتدا کەمترین side effect ی serotonin syndrome ی هەبین کە یەک لە side effect ەکانی ئەو دەرمانەیە لە بۆ دروست دەکا بەڵام سەرەتا ڕەنگە سەد کاندیدەکت داتێ سەد پێکهات داتێر یەک لەو سەتە ئەتوانین دەرمانی کۆتای لێ دروستکەین تاقیکردنەوەی ئەوەی کە کامە لەو سەتە ئەنی هەڵبژاری ئەوەی کە کامە لەو سەت هەڵبژێری بەپێی ئەوەی ئایا دەرمانەکە چۆن هەڵسوکەوتەکان ناو لەشی مرۆڤ ئیمتیساسی کووە بڵاوبوونەوەی کووە زیندە چاڵاکیەکانی کووە دەرکردنی کووە دووبارە پێویست بە تاقیگە نییە ئەی ئایا توانی ئەوەش ینی با بڵێین هەڵبسەنجینی و شی بکاتەوە لە چی بداتەوە لەبەرەوە ئەیا ئەتوانی ملیارەها دۆلار لە research لە دروستکردنی دەرمان بگەڕینتەوە وەکو تەکلی وەکو وا بڵێن کولفە. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.